کوردانی دانیشتووی کرکوک با امیدی گۆڕانکاری و گێڕانەوەی پێگە بۆ کورد کە لە 16 ئۆکتۆبری ساڵی 2017 لە دەستی داوە ڕوویان لە ناوەندەکانی دەنگدان کرد. ئەوان دەڵێن دەیانەوێت لە ڕێگەی هەڵبژاردنەوە پێگەی کورد بەهێز بکەنەوە. وڵا ئەمانە دەسەڵات بکەتە دەست خۆمان بە یەک چاوسەر کورد و عارەب و ترکمان کە نۆکو برال لە شارەکەی دانیشتووینە ئەیتر هەمووی بە یەک چاو نەگۆک ئەو هەر لەکەی لای خۆی ئەگرێ کورد و عارەبی نایە کورد و ترکمانی نایە بەس بۆ ئاوڵ بۆ عارەبەکەی خۆدا محافظەکەی ترو حەزەکەین وەک جارە چۆن دکتۆر نەجمەدین بۆ هەمووی نەکان حەولێدا وەڵای سەر حیزبایەتی نەکەین شارەکە کوردە و هەستمان هەبێ بۆ کوردایەتیەکەمان محافظی کوردمان بۆ دەربچێت. لایەنە کوردیەکان بە چوار لیست بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووکیان کردووە. جیا لە دەنگدان لە نێو ناوەندەکان بەشێک لە کوردەکان لە دەرەوەی ناوەندەکانی دەنگدان سەرقاڵی ئاهەنگ و خۆشی دەربڕین بوون. ئەوان بە ئومێد بوون هەڵبژاردن بەشێک لە دەسەڵاتە لەدەستچووەکان بۆ کورد بهێنێتەوە. ئەمە سەرژمێری کووردە، یعنی ئەبێ کورد خۆی بسەلمێنێ کە لەم شارە ئەو زۆرینەیە. ئێمە مەجبورین بە هەر لستێک خەڵک ئازادە دەنگ بدات، بەڵام بێ دەنگ بدات بۆ سەرژمێری کورد، بۆ داهاتووی کورد. دەنگ بدەن بە کورد لەبەر ئەوەی ئەم محافظە بتوانی بەم دەنگانەی دەسمان، یعنی بەم پەنجانەی ئەم محافظە بگۆڕین. 344 ناوەندی دەنگدان لە کەرکووک بەڕووی دەنگدەراندا کرایەوە و هێزە ئەمنیەکانیش بۆ پاراستنی ئاسایشی بنکەکان ڕێوشوێنی ئەمنیان گرتبووە بەر. دەنگدەرانیش بە چین و توێژە جیاجیەکانەوە ڕوویان لە بنکەکان دەکرد. سەرکەوتوو بۆ لیستەکەمان و ئینشاءاللە کورد سەرکەوێ و ئاواتمانە ئەوەیە کورد سەرکەوێ. 1,953,000 کەس لە کەرکووک مافی دەنگدانیان هەیە. دەنگ بۆ هەڵبژاردنی 16 ئەندامی ئەنجومەنی پارێزگاکە دەدەن. لایەن و پێکاتەکانیش لە کێبەرکەی بەهێزدان بۆ بەدەستهێنانی ئەو کورسیانە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.